پزیشکان و پسپۆڕانی تایبەت بە نەخۆشی و ڤایرۆسی کۆرۆنا تەئکید لە خۆپارێزی تاک دەکەنەوە لە شەقام و بازاڕ و دوکان و شوێنە گشتیەکاندا، وەک خۆیشیان ئاماژەی بۆ دەکەن لە ئێستادا ڤایرۆسەکە وەک پەتایەک مامەڵەی لەگەڵدا دەکرێت، بەڵام ئەوەی دەشتوانێت ڕێگری لە بڵاوبوونەوەی زیاتری پەتاکە بگرێت تەنها خۆپارێزی تاکە، کە ئەمەش تا ڕادەیەکی باش لە ئێستادا لای هاوڵاتیان بەدی دەکرێت کە پێوەی پابەندن. بەناوێکی مەترسیدارە، لەبەرئەوەی ژمارەکە ڕۆژ بە ڕۆژ زیاد دەکات، لەبەرئەوەی هاوڵاتیان وەکو پێویست ڕێنماییەکان جێبەجێ ناکەن، لەبەرئەوەی ژیان بەرەو ئاسایی بوونەوە دەچێت، لەبەرئەوەی تێکەڵاوبوونێکی زۆر هەیە، لەبەرئەوەی خەڵکانێکی بە ڕێژەیەکی فراوان تێکەڵاویەک و کۆنتاتێکی لەگەڵ یەکتریانە هەیە، حاڵەتەکە دەگاتە حاڵەتێک ئێستا کێ ئێمە بۆیە داوا لە هاوڵاتیان دەکەین تا ڕێنماییەکان جێبەجێ بکەن بۆی خوا نەخواستە لەو حاڵەتەی تێنەپەڕێ کە لە توانا و دەسەڵاتی ئێمەدایە کەرتی تەندروستیش وەکو هەموو سێکتەرەکانی تر بودجەیەکی تایبەتی هەیە، تاقەیەکی مرۆیی تایبەتی هەیە. بە جێبەجێکردنی ڕێنماییەکان ئێمە دەتوانین سەرکەوین بەسەر ڤایرۆسی کۆرۆنادا. ڤایرۆسی کۆرۆنا حاڵەتێک نییە کە بەسەر مرۆڤایەتیا زاڵ بێ، مرۆڤایەتی ئەگەر ئیرادە و توانای و تاقەی خۆی هەبێ دەتوانێ زاڵ بێ بەسەریدا. پزیشکێکیش باس لە چۆنێتی بەکارهێنانی لایەنی زانستی و تەندروستی ماسک و دەستکێش دەکات کە چۆن مرۆڤ بەکاری دەهێنێت و چۆن لە هەموو ڤایرۆسێک دەیپارێزێت و دەکرێت هاوڵاتیان بەو شێوەیە خۆپارێزی بکەن بۆ ئەوەی هەموو لایەک بەدوور بن لە هەر نەخۆشیەکی گواستراوە کە دواجار دووچاری مرۆڤ دەبێتەوە. لە دەرەوەی ماڵەکانمان لە شوێنی قەڵەباڵغ ئەبێ ماسک بکەین، ماسک زۆر گرنگە، زۆربەی هاوڵاتیان ئەبینم دەستکێش ئەکەن، دەستکێش دوو خوێندنەوەی هەیە، ئەگەر دەستکێشێک لە بەیانیەوە لە دەستی کەم تا ئێوارە کە ئەڕۆمە ماڵەوە و دەست بەم لە هەموو شتێ و دەست بەم بۆ دەموچاوم لە دەستی نەکەم باشترە، بە ڕای من لە خەڵک فێر بێت دەست بشوا زیاتر باشترە، یەعنی بۆ نمونە من ئەچمە بازاڕ، بازاڕ کردن ئەکەم ماسکم بەستووە ئەو شتانەی کە ئەیکڕم. کە ئەیهێنمە ماڵەوە بە هیچ شێوەیە دەست بۆ دەموچاوم نابەم بە هیچ شێوەیە لە شوێنێکی جیا شتەکان دائەنێم جوان بە فاستێکی گیراوە ئەو ناوەی کە خواردنەکەی لێ دائەنێم جوان ڕووەکە ئەسڕم بەڵام لەگەڵ ئەمەشا ئەبێ ڕەچاوی ئەوە بکەم ئەو شتانەی کە ئەیێنمەوە هەمووی بشۆمەوە. ئەو ماسکەی کە ئەیکەیت نابێ بە هیچ شێوەیە ڕووکاری دەرەوەی دەست لێ بەی نابێ بە هیچ شێوەیە دەست بەری بۆ دەم و چاوت زۆر زۆر زەرورە من زۆر جار ئەبینم خەڵکێک ئەم ماسکە بە دەمەوێتی ئاوا ئەیەنێتە خوارەوە قسە ئەکا ئەیباتەوە سەرەوە دەسە با بۆ لوتی دەسە با بۆ چاوی ئەمانە هەمووی غەڵەتە لە ئێستا. بە پێی ئەو ئامارانەی ڕۆژانە لە سەر ژمارەی تووشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان ڕادەگەیەنرێت، ڕۆژ لە دوای ڕۆژ ژمارەکان ڕوو لە هەڵکشانە و ژمارەی گیانلەدەستدانیش بە هەمان شێوە تا دێت زیاتر دەبێت، ئەوەی دەشتوانێت ڕێگری لە زیادبوون و هەڵکشانی ئەو ژمارانە بکات تەنها و تەنها خۆپارێزی تاکە. گۆران سەید نوری، گەلی کوردستان، سلێمانی.